سڵاوی خۆی گەورەتان لە بینینەوەکانی ئەدەم من ناوسەگە برزانە زۆر سپاس بۆ خوا کە جارێکی تر لە ویدیوی گیرترەوە گەڕامەڵاتان لە ویدیوم جارەدا باس لەسەر تۆپ 5 پێنج بەرنامەکەین یاخود پێنج بەرنامە باشترین لەو بەرنامانی کەوا ئێوە سوودی لێ ئەبین ئەو بەرنامانە کە ئێمە هێناوانە و لەم تۆپ 5دا بە ئێوەی ئەناسێنین زۆربەیان زیاتر کار لەسەر شاشە و کار لەسەر دیزین و گرافیکەکەن بۆیە ئێوە ئەتوانن سوود لەم بەرنامانە ببینین پێشوی بچینە لای ویدیوکەش لایکی ویدیوکەتان بینەچێ و شێری ویدیوکە بکەن بۆ هاوڕێیانتان بۆیە لەگەڵمانە بینەر بن بە پلەی یەکەم و یەکەم بەرنامە تەبعاً بەرنامەیەکی زۆر باشمان هەیە ئەوش بەرنامەی وارمارک بوو بەرنامەی وارمارک بۆچی باشە کاتێک کاچنە ناو بەرنامەکەوە بەرنامەکە خۆی یەکسەر ئاکتیڤ ئەبێ پێویست ناکە ئاکتیڤی کەیت ئەم بەرنامە سوودی چییە؟ ئەم بەرنامە کاتێک کە تۆ وێنەیەکە گری یاخود ڤیدیۆی شتێکە گری بەڵام مەنزەرێکی ناشرین ڤیدیۆ و وێنەکەتی تێکداوە ئەوە تۆ ئەتوانین لە ڕێگەی ئەم بەرنامەوە مارکی کەیت و بیسڕیتەوە ئەوە شتێکی زۆر دۆچاکە بۆ تۆ کە لەوانەیە سوودی لێ ببینیت و زۆربەمان بەسەرمانە هاتووە بە تایبەت وێنەکانی ئەمڕۆ کاتێک ئێمە وێنەیەکە گرین لە شوێنێکە کە مەنزەرێکە بدڵمان شتێک لەقتەیەک شتێکی بچووک وێنەکەی تێکداوە ئەتوانین لە ڕێگەی ئەم بەرنامەوە لای بەرین لێرەدا سێ بەشمان پێدا مایگەلەری و سلیکیت ئەپۆتۆ و سلیکیت ئیمەج سلیکیت بڵێم ڤیدیۆمان پێدا تۆ ئەتوانین لە بەشی سلیکیت ئە ڤیدیۆیە ئەم بەشە ڤیدیۆیشی تیایە تۆ ئەتوانین ڤیدیۆیش ئەو شوێنە ناشرینانە کە دکەیت کە لە ڤیدیۆکەی پێی داویت کاتێک کە تۆ ڤیدیۆی شتێکی ناشرین هەیە بۆیە شتە ناشرینەکەت بۆ تەڵقەکاتەوە و هەروەها بە شێوەیەک تەڵقەکە کە هەستی پێ نەکەی کە ئەمە تەڵق بووە ینی زۆر زۆر بەکەمی و شتەکەشت بۆ نایڵێ و هەمان مەزری خۆی ئەبەخشێت هەمان کاردانەوە هەمان تشکدانەوە ئەبەخشێت و خو چۆن لە ڤیدیۆ و وێنەکەیە پیشانی داوە بەڵام تۆزێک تشکدانەوەکەی تەڵغەکە بەڵێ زیزە ئێمە چینە سەر بەشی سلیکیت ئە ڤیدیۆ لە بەشی سلیکیت ئە ڤیدیۆ و ڤیدیۆی خەڵەبژێرین یاخود دەچینە بەشی سلیکیت ئە فۆتۆ ئیتر لێرەدا تۆ بە کەیفی خۆت دەتوانین بچینە سەر مایگەلەری و بە کەیفی خۆت بە ئازادانە ئەو شتێک کە خۆت دەتەوێت هەڵەبژێریت کە سلیکیت ئە ڤیدیۆت هەڵبژارد ڕاستەوخۆ چیت پێدات ڕاستەوخۆ ڕیمۆڤ ئەوارەمارکت پێدات تۆ یەکەم بەشدا ئەگریت ئەوە بۆ زیادکردنی ئەوارەمارک بۆ زیادکردنی شتی ترە کە تۆتوانین لە جێگەی داینی بەڵام ڕیمۆڤ ئەوارەمارک هەڵبژێرد و بەشی فایلیس هەڵبژێری بۆ نمونە کاتێک کە ئێمە وێنەیەک هەڵبژێرین ئێمە جوانجانین لێرەیە ئەم شتە چوار گۆشەیە ها بۆ نمونەی خێنێ سەر ئەو خۆرە زەردە بووی کە ئەو خۆرە زەردە و ئەو سنجیرە لەوەیە نامێنێت بەتایبەت ئەو خۆرە زەردە بمانێت ئەو خۆرە زەردە لابین لە وێنەکەیە لێرەدا بەش ئەو چوارچێوە ئەخێنە سەر خۆرە زەردەکە و کلیک لە سەی بەکەین بۆ چاوەڕێی ئەەکەین تاوەکو ئەو شتە سەوزە پڕەبێت کە پڕیش بوو دەسێنێنە سەحەکەیە و ئێساکە ڕۆینە سەری بزانین وەکو خۆی ماوە وەکو بیرن ئەزیزان خۆرە زەردەکە نەماوە سەیریکەن شوێنەکەشی بە شێوەیەک یعنی وا تەڵەغ نەکردو کە ڕنگدانەوە و تیشکدانەوەی وێنەکە دروست نەبێت یاخود چۆن بڵێ ڕنگدانە و چشکدانەوەی وێنەکە تێک بدات بەڵکو بە شێوەیەکی زۆر زۆر سادە و باش وەکو بینن ئەوە شوێنی وێنەکە مەگەر زۆر زۆر نزیکی کەیتەوە و پیکسڵەکانی وێنەکە جوان بۆتی دەرخەن کە ئەم وێنەیە ئەوەی هین بوو ئەگینا زۆر زۆر بەچاو لە دوورەوە سەیری کەیت دیار نییە بەڵێ زیان ئەمەش چۆنێتی لا پەڵی ناشرینە یاخود مەنزەرێکی ناشرینە لە ناو ڤیدیۆ یاخود وێنە کامە بەرنامەیەکی زۆر زۆر باشە بۆ بەبەرترین کوالی هەڵە و شتە ناشرینەکانی ناو ڤیدیۆ و وێنەکانت بۆ ڕیمۆڤەکان ئەپلەی دووەم و دووەم بەرنامەمان تەبعاً دوو بەرنامە لە خۆ ئەگرێت بەرنامەی یەکەم لۆگۆمەیکەر و بەرنامەی دووەم هەر لۆگۆمەیکەرە بەڵام ئەم دوو بەرنامە زۆریان فەرخە لۆگۆمەیکەری یەکەم یەکێکە لەو بەرنامانەی کە زۆر زۆر باشە ئەو سوودێکی زۆر زۆری لێ ئەبینیت بۆ دروستکردنی لۆگۆ لێرەدا تۆ بەشێک هەڵەبژێری و هەروەها تۆ ئەتوانی لۆگۆیەکی بۆ خۆت هەڵبژێری ئێمە تێینا سەر ئەم بەشە زۆر چاکە ئەچینە سەر بەشی ئیمەجی تۆ توانی لە بەشی گەلەریە وێنەکانت ئینڤایت کە یاخود وێنەکانت بهێنیتە ناوەوە بۆی کەوا تۆش بتوانیت لەسەر وێنەکانت شت بنووسیت یاخود لۆگۆیەک لەسەر وێنەکانت دروستکەیت بەڵێ دواتر ئەمە بەشی ئارتە تۆ لە بەشی ئارتە چیت هەیە کۆمەڵی وێنەی جوان و سەیر و سەمەردت هەیە ئەیتر هەر وێنەیەکی کار لە بوارێکەکە بۆ نمونە بواری ئەندازیارییە بواری فۆتۆگرافەرییە بواری بیناسازی و ئەم شتانەیە یاخود بواری تەکنەلۆژیایە یاخود بواری چێشلێنان و خواردن لێنانە تر هەر وەکوتم هەرێکی و کار لە بەشێک کات ئەمیش وەکو ببینن ئەم بەشە هەڵەبژێری هین لێرەیە دای ئەنەین
جوان جوان ها حكومة بين اللي خيا زور شاكا تينا بشي تيكست هنوسين سانجر تي في زور شاكا هنا خواروا فونتي شي تو تواني او املا اولاي شي بيبكي بوي كجوانتر وباشتر هنجار بپنجانا تواني املا اولاي بيبكي ابي بدوغم بيكي زور شاكا تينا بشي فونت ام فونتانا معنی کاملا فونتی زور زوری دانه و تو این فونتی که بو اد کهید و تا زیادی کهید گو ببیرین سنگر تی وی یا خود اما یا نما یا تو توانی وینکا هین کهی رنگ کهی و گو ببینو و گو اما یا نشو توانی او کالی کهید و یا خود توخی کهید و زور چاک یا خود زیاد کردنی رشینی با وینکا زیاد کردنی رشینی با فونتی وینکا یا خود گوره کردنی یعن نخش کردنی او باشی کوا تو اتوید یا خود پشتوی باگ پشتوی ام هینا پشتوی ام نوسینا سنگر تی ویکا رنگ کی عبوی رش بید یا خود پیشو پشتوی رش کی بمشیوی وکو بینن یعنی وکو چون بلی رنگی کردوا بس منو پیم جوانی علی کاشیه زور چاکه یا خود توانی بی که تا 3D بله اتوانی بی که تا 3D با توانی بم شیوه اوها لیبکی و اتوانی اوها تر ایشی 3D کو ببینن اوها بم شیوه ایتر تو توانی بم شیوه لوگوی که جوان با خود دروس کهید و بداخوا بشه که زوری لوگوکانشی بپارن بالام او برنامه گیتر زور بی لوگو خانی با بلاش نتوان او برنامه گیتر بکار بینن البهم پیناساندنی ام برنامه لوگو میکری که گل باشترین برنامه کان بود درست کردنی لوگو اتوان سودی گی زور زوری لب بینو لوگوی جوانی پی درست بکن با پلی سیم و سیم برنامه فیک سکرین معنی و تا فیال کردن لشاشه یا خود چون بلی سکرین اکت فیال هیتی انجام دی بوی چوار دوره کت نزانه که تو لسر چی شتی کید لسر چی پروگرامی کید چی اکی چی نخی فیک سکرین راست خود که چی تسری به شوی که اکتیو لیره در کاملا حلب جارنی اگر پیاد حالت تو اتویت فیک سکرینت به شوی درجات بیا یعنی چون بلی ام نورمال مود بیا یا خود تچ مود بیا یا خود فلتر مود بیا فلتر مود پیام وای اکویت سر شاشکا حالا سر شاشکا چند کلیک اگل سر نوراستی موبایل اگر خود سر و خواری موبایل اگر کهید او اکثر خوی فیک سکرین تسری و تاچ مود طبعا تاچ مود ايش ليلى واي موبايل اكيد كا راست اخو هاي اللي سروشتا بس برو لاي راس ابيت او فيك سكرين رو ادا تو اتواني لا فيك سكرين بكيفي خوت هر وينه كا خوت لا جاليري هايتا اتر بونمنا وينه دار بي وينه شتي كي تكنولوجي بي وينه منظر كي جوان بي ياخد وينه سكرين كي كوني موبايل اكيد بي كاتك تو هاي اللي سر هر برنامج يكسر دز بيري بل تشب ور راس یکسر بشه دوسر همان اوینه بو ای که چوار دورکت هست نکه ام فایک سکرینه بو اویه و سود یکی زور زوری لی ابینید امه ساکه پیتان پیشان یدین که چونچونی اکتیوی کن لیره دا امه نورمال مود الاب جرین لیره دا نیکست تکین پیوسته لیره دا ایو سیری ویدیو یک بکن اگر با انترنت و کونیکشن تان کردو یا خود کونیک تان کردو دو ایوی کوا سیری ویدیوی رکلامه که تان کرد لیره دا اتوانی ریموف فوتو هلب جری که تو بتوانی فوتوکت بسری تو دوات دواتر لیره دا بشی گلری تا داتی تو توانی لگلری وینه اک هر وینه که خود تاوید حالی بجری اما میونه حالا بجری وکو ببینن ایسا که اما چی نسر امیونه ستار تکین زور چاکا لیره دا ام بشه من بزیاده که وکو ببینن ام بشه که سودی گی زور زوری لی ابینید لکاتی اوی که چوار دورکت قربالقا تاوید فیلم خیت سر سکرینی موبایل کرد. ولی من امسا همینی لوا منظره گی جوانی دستری کو بین. هم منظره جوانی دستری. اتوان نیش هر لی لوا دست ل راس ل چپ و بر ولای راس بینن که دستان ل چپ و ل بور راس یه نه اتر او اتر فیک سکرین رو آده. بله زن امی سودی برنامه سیم. به پلی چوارم و چوارم برنامه من اسیستن شورت کات. طبعا برنامه اسیستن شورت کات زور جار اما پیش من پی ابی کاته که اما دست لسر دوگمی هوم اگرین ام دوگمیه ام بشه من بودره که ومی که خزمت گزاره کنی گوگل که تو راست و خود توین لرگی و مایکروفونه واشت دقصه یعن لگل آب که
هشت خر خدمت گزاری که هشت یکت پیوسته بود بهینن یعنی لا گوگل و سرچ یکن ولن اما پیوست من با هینیا که پیوست من با باگراوند یکی تکنولوژی یعنی شته که یعنی برنامه یکن نوی برنامه که لم مایکروفون و الین راست خو امان بعد او وبسایت و کوا بلاوی کردو تا با که امشتی که زور زور باشه یا خود تو بتوید ویانه با کتکراوی یا خود پشتوی نبید پشتوی کتکراوی تو تنها ویانه که بجوانی خوی در کوتی بید و تاو اما ام خدمت گزاری زور زور با خلق کتید اما لیره ده باسی و خدمت گزاری نکن بلکو باس ده سر بلکو باس ده اسیستن کات سغین باب ده اسیستن کات چیه ام برنامه کاتی که اچیده سری راست خو بمشیوی اکتیو یکی لیره ده فنیش اکن زور چاکا لیره ده این ام بشه و لم بشه هین خواره و هین خواره و انستالت سیروائز ده اگرین لبشی انستال سیروائز ها ام بشه اسیستن شورتکتس او وای کنه آن زور زور چاکا لا اچین لسری اسا کاچین و سری زور چاکا و کبینی ام بشانه من باقریتا و ام بشانه چین کیپ نوت مانه داتیه نوتفیکیشن مانه داتیه کیپ سیتینگ مانه داتیه زور شدیتر مانه داتی که دواتر لیره داده سرم باب سه نقطه سره و اوپن اسیستن سیتینگ دا اگرن زور چاکا دواتر لیره دا یو چی اکن یو بشی دیوائس اسیستن اپ امال لیره دا ام بشه ای خانه سر اسیستن شورتکتس ای خانه سر ام بشه خوی لسر گوگل ها یا خود تو توانی حل بجرد را بیم با کیفی خود حلی بجرید بلام ایما ایش معنی کرده سر ام برنامه اسیستن شورتکتس زور چاکه لیره دا اوکی یکی دوی اوک کرد معنی سر ام برنامه این جایی نسر ام بشه ام چوار نکته که اپس دواتر لیره دا ایما با کیفی خود من برنامه خلا بجرین بونم ایما یوتیوب حلا بجرین دو جا کلی که لسر اکینو کاته که دست لسر دوگمه ها مگرین یوتیوب راست و خوشه دستر یوتیوب که خود حلا بجری دو کلیکی لسر اکی دو تا بونم نسی ایما گوگل معنی دو کلیک لسر گوگل اکین ایسا که دست لسر دوگمه ها مگرین و خوب بینین که چو سر گوگل یعنی هیچ پیویس نکه ایما بشین سر او خدمت گزاری که تری یعنی هر برنامه اگلی رده ایما چین سر لوگو دیزاینر ایسا که دست لسر دوگمه ها مگرین چو سر لوگو میکر هر همان برنامه که ایسا سود من لیبینی یعنی برنامه ایگی زور زور باشه ایتی کال آف دیوتی بیه پب جی بیه ایتی پیویس نگه بشت سر او خدمت گزاری گوگل کلی و هشتی اکت بیوی اکسپ شد سر ویب سایت اگانی گوگل اتوانی او بشه بگورید و دوگمه هاوم بکار بینی بو کاملا بشه که نوه برونه بتوی دست لسر دوگمه هاوم بگری بشه سر برنامه او برنامه که خود اتوی اما برنامه ایگی زور زور با زور زور چاک بو آلوگور کردنی برنامه کانی هاوم یعنی چون بلی دست لسر دوگمه هاوم بگرید ایتر بتوی بشه دستر او برنامه که خود بدلی خود اتوی برنامه ایگی زور زور چاک و سودی ایگی زور زوری لی ابینید پلی پنجم و پنجم برنامه استاتس بار معنی یکی که برنامه زور چاک کن با دیزاین کردنی سروی یا خود باری سروی موبایل کد با دیزاین کردنی باری سروی موبایل کد اما لیر دا بشی اورجینال اوی که بشی سروی اورجینال ما هر بجارد ام بشه معنی داتی ام بشه تو اتوانید باری سروی موبایل کد فراوانتر که تو و رجی گی زورتری بدهید دمو با تو اتوانید باری سروی موبایل کد فراوانتر که تو بمشیوی لکشگی زیادر و زیادر که تو اما نه معنی باشیو از زل بید معنیویت نه زور زور گوره بید نه زور زور بچوکیش بید شیوکی دیار بید و دیزاینی که جوان بخشه با باری سروی موبایل کمان لخواری شو رنگکی دیاری که تو اتوی هر رنگی که بتوید که خود حالی بجرید لخواری شو رنگی که داتی او رنگی که خود حس دیدی حالی بجرید این بورم نه حزمانه را زرد و پرتقالی و مور و ایترا و تیکلاو ایتر بم رنگانه خواره و اتوانی دست نشانی بکید ایتر اتوانی ام رنگانی خواره و دست نشان بکید ام رنگه حالا بجرید که رنگی زور جوانه و بخشی با باری موبایل کم لیره دا که اما ما کرد لخواره و اپلای کن و اتوانی امان امانش دیزاین کانه تی اتوانی با کیفی خود دیزاینی بکید تر بونم نه ام رنگی که تره و رنگی که تره رنگه کانی رنگه و رنگه ایتوا بله لخواره و اپلای کن یکسر او رنگه اگوره با او شتی که خود اتوید و امش وقت من هر بارکی فراوان ترکاتوا پیوندی ها با فراون کنوی باری موبایل که اما بارم نام رنگ ما پی جوان تره لرنگ کانی تر اپلای کن لسر ام رنگ زور چا بارم نام ایم امانویت با دلی خو من رسمی خلق جرین اچی نسر یور پیکتر لیره دا لسر و باشی اپلود پیکتر مانه داتی اپلود پیکتر حالا بجرنو دواتر که اپلود پیکتر تن حال بشارد او یعنی که خودتان اتانویت حالا بجرنو او یعنی که خودتان اتانویت حالا بجرنو بلا ملاکیشی که کمیلی دیاری اکاد
واتا تو توانی او یعنی بو باری سر موبایلکت بلاکی شی بیا نه وک بینه که پر اخر بیا اگر وابی او باری کی زور زوری و ام اونه معنا زور چاکو اسا کو کو بینن که باری سر موبایلک من گورا بم شی و یا امش برنامه کی زور جوانه بو دیزاین کردنی باری سر موبایلکت بالای زانو خوشویستانی ساکا شاتین کوتای ویدیو گا زور سپاسانه کم کتاب که ساکا بدیار ویدیو گا دانشتون یوا دارم که سودی کی هبو بید ام ویدیو بوتان اگر ویدیو گتان بدل بو لایکی ویدیو گبکن او کو پیشگیری بو ویدیو کا و هر وها شریف کا بو هوریان تا گو هوران سودمند بیلم برنامه نا و هر وها ل سوشل میدیا کان شریف کن سنگ برزان تا لگا بو تا کو ویدیو گیتر اسپارده بخوابن خواتا لگا